دامێکی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان زانیارێکی مەترسیدار لەبارەی هێرشی فراوان بۆ سەر هەرێمی کوردستان ئاشکرا کە ڕایگەیەنێت لاگەری جێبەجێکردنی ئەو پیلانەی لارەدای هەڵبژاردن لە هەرێم ئەستەمە بێت. شاڵاو عەلی عەسکەری ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە دیدارێکە لەگەڵ میدیای شارپرێس لە ئایندەی نزیک بڵاوە بێت لانگێڕی مەترسیدار لە دژی هەرێمی کوردستان ئاشکرا دەکات. عەسکەری وتویەتی مەترسیەکی گەورە هەیە عێراق و تورکیا باوکاری پارتی دیموکراتی کوردستان هێرشی فراوان بکەنە سەر هەرێمی کوردستان. لەو دۆخەشدا ئەگەری ئەنجامدانی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ئەستەم دەبێت. شاڵاو عەلی عەسکەری لەبارەی بژاردەکانی بەردەم هەڵبژاردن لە ئەگەری بەشداری نەکردنی پارتی لە هەڵبژاردنەکاندا ئاماژەی بەوە کردووە ئەگەری کراوە لە بەردەممانایە ئەگەر پارتی بەشداری هەڵبژاردن نەکات بە دووری نازانم کارمەندانی کۆمیسیۆن و لاولێر و دۆک مانگرتن لە کار ڕابگەێن و ئامادە نەبن بنکە و وێستگەکانی دەنگدان بە ڕووی هەڵبژاردندا بکەنەوە. ئەمەشە بێتە گرفتی نوێ لە گۆڕەپانی سیاسی لە هەرێمی کوردستان. عراق و تورکیا ڕێکەوتنی ئەمنیان لە بارەی دۆخی پارتی کرێکارانی کوردستان واژۆ کردو. هەروەها لەلایەکی دیکەوە پارتی دیموکراتی کوردستان تا ئێستا ئامادە نیە ناوی کاندیدەکانی بۆ پەرلەمانی کوردستان ڕادەستی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عراق بکەوت. لە زاری یەمن هەورامیەوە ڕایگەیاندووە کە ئەوان بەشداری لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ناکەن لەلایەن عراق و دادگای فیدراڵیەوە سەرپەرشتی بکرێت و یاسای بۆ هەموار بکرێتەوە.